بارینی یەکەم بەفری ساڵە. ئێرە نیشتیمانی بەفرە، گوندی وێزەیە لە ناوچەی باڵەکایەتی. لێرە بە بەرزی 5 سانتیم بەفر باریوە و ساڵانەش لەم گوندە تا نزیکەی 2 مەتر بەفر دەبارێت. وەڵا 2 مەتری لێکەوی. ئەرێ وەڵا. مام عەبدوڵا کە دانیشتوویەکی گوندی وێزەیە دەڵێت، ئەمساڵ بەفربارین پێشکەوتووە و ساڵانێکی زۆرە لەم کاتەدا بەفر نەباریوە. مام عەبدوڵا دڵخۆشە بە بەفربارین. ئەمن خەڵک و مەنتیقەی ما بە بیری من لە 82ش ئەوها مانگی لە 20ی وەسەکرد 20یدا بەفر کەت دێگەی، بەڵام مەنتیقەی زۆر بۆ سەردەمی شەڕی عێراق وێرانان بوو لە عاجومەران، ئەمن بەخۆ لێ بووم ڕێ گیرا، قەتی وەسڕە نەهاتیە، قەتەوە لە زوو سڕە نەهاتیە، هەمووی لە 15 11 20 11 سڕە هاتیە، مانگی 12 بەفرەکەت یا 11 بەفرەکەتە ئەو کێوانە سەرێ، بەڵام نەداتە خوارێ لۆنا ئەو زەراعەتەوە کیوالە. بەهۆی بارینی بەفرەوە جوتیاران لە کوێستانەکانی باڵەکایەتی زیانیان پێگەیشتووە کە زۆرینەیان زەویەکانیان بە تەماتە داچاندبوو، بەڵام بەهۆی هاتنی شەپۆلی سەرما و بەفر بارینەوە تەماتەکانیان لەناو چوون و بەفر دایپۆشیون. وەڵاهی لە عەمرێ خۆم لەو محەلەم بەفر نەدیتێ بباری، نەمدیتێ. زیانیش نابێم، زیانیش لە عەد پەدەر زیان پێگەیشتە، تا دوو سێ پارس تەماتەن هەر خاوین نەکرد. سەپالە حەمە بوون، سەپانم هەبوون، ئەواش هەر زۆر زەڕیان نوێکەتیە، بینی ئێ خۆم زەڕشی زۆر نوێکەتیە، معنای نەگەین و نیو حەقی خۆش. وەکو ئەبین لە دوینی ئێوارێوە لە دوینی حەستەوە دەستی بە بەفربارین کردووە لە گوندی وێزێ. بەفربارین شتێکی خۆشە، سەرچاوی ئاوەکان نەژێتەوە، ئاو زیادن، ئاوی ڕووبارەکان زیادەبی. لە گوندی وێزێ لە دۆڵە پڕژێ بەفری پار هەرمایە، بەفری ساڵان هەمایە، بەڵام بەفری نوێ کەتەوە سەرێ. وەکو ئەبین گەشتیارێکی زۆر دێت تێرا، دێتە سەر بەفرێ. جگە لە بەفرەکەی وێزێ کە 5 سانتیمەترە، لە ناوچە شاخاویەکانیش 50 سانتیم بەفر باریوە کە بەجارێک زەوی سپی پۆش کردووە و بەردەوامیشە لە بارین. بەفر هۆکارێکە بۆ زیادبوونی ئاوی ژێرزەوی و کانیاو و ڕووبارەکان و بەپیتبوونی خاک. ئەمە یەکەمین بەفری ساڵە لە ناوچەی باڵەکایەتی لە گوندی وێزێ دەبارێت. گوندنشینانی ئەم ناوچەیە ئاماژە بەوە دەدەن لە ساڵی 80کانەوە یەکەم جارە بەفر لەم کاتەی ساڵ ببارێتن. ئەمە شوای کردووە کە زیانێکی زۆر بەر جوتیارانی ناوچەکە بکەوێت، بە تایبەتی ئەو هاوڵاتیانەی کەوا تەماتەیان لە ناوچەکە چاندووە، بەهۆی سەرما و سۆڵەوە وای کردووە سڕە لە تەماتەکانیان بدات و زیانیان بەربکەوێت. ئازاد ئۆمەراوی، کەناڵی ئاسمانی پەیام، دەڤەری باڵەکایەتی.